صلاح رستم نامق خلقی گوندی گلال کوی حاج نامق ایمه پیشین فال شش مال بوین هموی مامو برازاو آموزایی بوین جانی کی زور خوشمانه بو با فلاحتو کشتو کالو رانداریو اوانو ایتر سالی هشتاو هشت حکومتی عراقی کوپتری نرد بود یکمان همو خانوکانی روخان همو خلککی تفرتو ناک دای لبر برو گام خل ایمش بناچاری کوتی نر لدیکه در چون باوکم بررحمت به لای کردو با دعاو تی گلال که وخوا حافظ ایتری همه اوان ایتری به امید من تمنم 15 سال بود هاتی نگام خال جوش و جاش و دبابو ایوا و امانه نما بینا و ایما اونی تره اونی تره سامناک بوین اونی تره غریب بوله لای ایما اونی تره نارحت بو بایما ایتر نوی ایوا خلکان سواری ایوا کرد بو کلاجو نوی با پی نوی با ایوا شو روشک لکلاجو بوین باوکمو دایکمو براکانم تهای برامو محمد برامو احمد برامو صفا برامو مصطفى برامو صبري خوشک امانه هموی پیکو دوای بیانی زو هلساین باران بو وضع کی ناراحت بو سر مان کد جیش و جاش و دبابه دوری کلاجو گرتو او کاتی که هاتی نه کلاجو حیوان و آجل و ولاخ و امانه هموی لوی جندی و جیش و جاش دوری بخلقی کشو ایتر بیانی زوو بو باریان کردین سواری ایوان کردین 500 متریک روشتین من لام کردو بلای حیوان و آشالکان و اسپکی باو کم دن باو گیا من خون فردم خوارم بلای آشالک هرچی هاواریان کردائی کم باو کم براکانم خوشککم من هر خون فردم خوارم کرکش دگل ماناو خزم مان بو بنایو حسین غریبو اوش دگل من اخوی الدا خوار حیوان او اجل کان او انج دای حیوان او اجل کای یم ایتر ک کات یم را مان ک خواری کلا جو باخ بو باخی کی گوره بو جاشکان تا قین لیکرد یم بدم را او جاش با تق کنو شون مان کوتن خو ما ما کدن او باخو اینا ل چایو جاشکان گم بو 18 چوار بو ل 18 چوار تمن باوکو دایکو کسوکاری خوم نبیناو بیشوی ایمش منو احسینا روشتین بلای آجال و حیوانا کان آجالا کان ما برد بوم لسوره شو چوینم لسوره لیو زانی من کسوکار کمان روشتون و حکمت دسی بسره گردون انفالی کردون خلق پیوتین ایما منال بوی نمان زان زور گریان او شو زور گریان اما نگریان تل گریانی خومانو لآزاری خومانا خومان لیکوتو بو دکتی شوار حالی انسان دین سیر کم جاش ازیتیان داینو بچه که گریانو با پاره گریانو تفتیشیانه کردینو یه می زنی من جاش پیش مرگش تو این نقد دور نمیش معلول سنوره دوای او حاوت روش دو جوال بون بیانی کی در چین ل کلا جو من گرما و بام لسوره آردو شکرو خواردنو آوشانم هاورد حوت روش منو احسن لو جولی مل سوره بو اتر ارد مان کرد هیرو هیرو اتر بجان کی زور ناخوش زانی مان کسو کار مان همو روش تو ناگرن نه مان زاین رو بکوب کین بدم گریانو خو مان لیک او بدم گریانو نان مان خوارد براسی روش کی زور ناراحت دوای حوت روشه که هاتین بروتی لکو پیشتر ما مکانم اوانه که چو شارو نجاتیم بو اوانیش ان لدش بون هشتا نچون شارو ما محمومینم فکری که دوله با گران بشون من اوزانی و باو کمو من علاقان انفال بون و هر من درچوم و دو کشین هاتن لا من ایتر ما محمومین مغشولی او ما مکانم بو حاجی رشی و تی که من ام کرا ام صالحا صالحی رسم لگل ام حسینی برازاما اوان با شار زورو نایالم حیوانو اجلا که ام فوتیتو هچی که ماو ایتر ما محمومش قناعتی کرد من با 14 روش چونه نسر
لە ڕێگا گیریان خەوتەواری حکوومەت گرتینی ئەو قەمانەمان کە لەوێ هاتوون بۆ لایەمە و بە پیریەمە هاتوون پارەیان داپە بە زەرفی پارە و ئەوانە ئێمەیان ئازاد کرد لە دەست سەغبارات و قەوەتەواری و ئەوان چوینە نەس میمکم هات بۆ لام کە ئامین و کە کاتێ پورم بینا تۆزێ ئاسوو دەبووم هات بۆ لامان و ئەم لاڵای ماچکردین و بەڕاستی ئەویش زۆر خەفەت بار و زۆر نیگەرام و ئیتر لێ بووم تا ماوەیەک دوای ماواکە مامە هەمومین و مامەکانم ئەوەکانیان هاتن بە شوێن بۆ ئەوانە هاتی نۆ بەکەلە دوای فترێ من سەبارەت گرتمی لە ماڵی مامە سدیقم لە کەلار گیریام حەوت ڕۆژ لە سەبارەتی کەلار بوو دوای حەوت ڕۆژەکە بردمیان بە سلێمانی دوو مانگ لە ئەمنی سلێمانی بوون لە ئەمنە سوورەکە زۆر تەعزیبیان دام لە سلێمانی زۆر ئازارم پێگەیشت زۆر ناڕەحەت بوو دامێنە شورتە بۆ کەلار لە کەلار محاولەیان بۆ کردم مامەکانم و محەممەدی حاجی برایم عەزیز قاور منیان بەر نەئدا بە ئێرانی منیاندا بوو لە قەڵم چونکە من هیچ ئەساسێکم نەبوو ئەساسی نفوس و ئەوانناڵێم ئەم پیاوە بەڕێزە بووە کەفیلی 20,000 سویسری ئەو کاتە منی ئازاد کرد بۆ پارەیە بۆ کەفیلاتە بچوم بردمیان بۆ تەژیت لەگەڵ کاحەما وتیان وەرە با بیان بۆ تەژیت و کتاب بۆ بکەین بۆ تەژین سەرەکەین باوکو دایکی من زەواج نەکراوە باوکم کوڕە ئازەوە دوای ئەوە چوینە لای محامیەک کاحەما بە ڕەحمەت بێ تی محامیەک برادەرمە لە شۆڕشی ئەیلول پێکۆ بووین پێشمەرگە بووین ئەچین بەلای ئەو محامی چوینە لای محامیەکە وتی ئەم کوڕە چارەسەری ئەوەیە مامەیەکی زەواجی نەکردبێ بیکەینە کوڕیمان ئەو محامیە منی کردە کوڕی گەورەی مامزەران بە شەو ڕۆژێ تەسکەرەکانی بە دەرێنێ بەڕاستی هەر جار ناجارێ دەوری کەلار ئەگیرا حکوومەتی بەعز دەوری کەلاری ئەکرد تەفتیشی ئەکرد بۆ کەسوکاری ئەنفال و ئەوانە ئەگەڕا کون بەکون ماڵ بەماڵ زۆر وەزعێکی ناڕەحەت بوو شوێن نەبوو خۆمانی تیا بگرین بڕوا هەبێ جاریوا بۆ شەو ڕۆژێ نانم نەخواردووە هەر وتومە نانم خواردووە لەبەرەوەی نەبم بە ئەرگ بەسەر خەڵکۆ هەر ڕۆژێک کۆمەڵی ئەختیاری ئەنفال ئاهاتەوە لە خواری و عێراق دەسجن ئێمە دڵمان خۆشە بۆ مانزای باکو دایکمانەوە بەڕا ڕامانەکە دەڕۆیشتین کاتی سیرەکەن کە سوکاری مەیتیان نییە زۆر ناڕەحەت بوو ئەداخەوە هەر ڕۆژێک مان مردنێک بووە هەر ڕۆژێکمان ئەنفالێک بووە هەر ڕۆژێکمان هەشتەی چوار بووە بۆ من زۆر ناڕەحەت بووم بەڕاستی ژیانێکی زۆر ناڕەحەت بوو حتا ئەو ڕۆژەی ئەمرم چاوەڕی باوکو دایک و خوشک و براکانمە حتا ئەو ڕۆژەی ئەمرم من چاوەڕێم پێم وا بێنەوە سێ بوو گەڕاینەوە بە لادێکەی خۆمان سەر ڕۆیشتم زۆر گریام ئەو کەلاوە و یادەوەری دایک و باوکو و خوشک و براکانم و لێ پێکۆ بە یەکۆ بووین و ئیتر وەزعێکی زۆر ناخۆش بوو گەڕامە وتم ناڕۆشت ناڕۆمەوە ئیتر نەداری و دەستکورتی وای لێکردین هەر ئاخرێکەکە ڕۆیشت نەوە بەلاتی بەڕاستی زۆر ناخۆش بوو هەموو کات کە سوکارەکەمان دایکم باوکم براکانم خۆشکەکەم هەمووی بەرچاومەوە لە 93 هەوسەرگیریم کرد ئیستە چوار کوڕ و سێ کچمێ ناوی مناڵەکانی خۆم یەکیان محەممەدە بە ناوی محەممەدی برامە ناوم ناوە یەکیشان ئەحمەدە بە ناوی ئەحمەدی برامە ناوم ناوە هە لەبەرەوەی ئیتر خەڵک نەیەڵا کە سوکارەکەمان نەیەڵا وتیان بابە بە ناوی ئەمانە و ناوی منێ و تۆ لەوەی زیاتر تەسیری لێ بکە ئەمانە هەر بە زۆر ناوی ئۆدوانم ناوناوە ئەینا هەر هەمویان بە ناوی ئەوانە ناوانە وەڵاهی زۆر خەم پێوە بیناون خەوی ڕابردوو هەیە هی پێشی ئەنفال خەوی ئیستێش هەیە خەوی ئەم سەردەمایان پێوە نابینم وەکو کەسوکاری جینۆساید و ئەنفال ئەمە هەستی منە حکومەتی هەرێم بە بیلبیلەی چاوی خۆمانە زای حەزەکەین سەرکەوتوو بێ حەزەکەین چاک بێ حکومەتی هەرێم خوێنی شەهیدانی ئێمێ خوێنی ڕێبازی کەسوکارەکەی ئێمێ